باس لا روجي جيهاني ورجيران كين كازانين ورجيران بوخوي ريخراوي نتوي قرتو كان لصالي 2007 كام روجي تياري كردو لا سينويا كام روجي ببرزي بنرخين ريجكا ورجيران كا او كساني ورجيران كساني كي زور تايبتن چكا قل لزاروي ورجيران وكو بيناسي بيناسي بكين ازواني بلنگانتني قواسنوي واتاي وشو دقو و تقالي كابو سر زماني چي تر وكو مالا تايبت من ديو بنامي ساري چي كي هيكا بتواني زياتر كاري لسركين لبواري زمانواني وشا سازي رستا سازي و هر واها كو مالا تايبت من ديو بنامي تري چي هيكا تو بتواني او كساني كا بيانالن ورجير آيا عبي تا چند شارزاي لزماني خوايا هبيت وكو زماني دايك دواتر شارزاي چي هبي لسر زماني دومي او نتوي تر كا بابتكي ورجرة تسر زمانكي خو من لوالا بردو بابتكي شهر زيجي بردو عمي عبي اوه اكا گرنگ ايه ما امرو زياتر گفتوگوي لسر بكين اوه اكا آيا ايه ما تواني مانا وكو ملتي كورد وكو گلي كورد وكو او کساني اكا لبواري ادبيات و روشنبيريا كاركن نوسر برزاكان ما ورجرکان ما بشوي چي باش لم بواري هاتونة تبيرشوا و اگر هاتمنة تبيرشوا او بابتاني كوريان جرا چه سودي چي گياندو با استی روشنبیری تاگکانی ایما و چون توانی مانا کلتور و کلچر و بابت روشنبیری و ادبیتکانی گلی که ترور جاری نسر زمانکانی خوما لو دقانی که زور گرنگا هم لو رومان بیو دقی شانوی بیو یا خو کمال بابتی تر بیا کب توانی ایما لهمو بوارکانا ببی جاوازی گفتو که لسر گی انجا سر که زور گرنگی شا اوکسانی که ورگرن و که خوش دوت ازمونه که زور پاشیان هبید چلو زمانه بید که وری اگرن و زمانه کش بید که اوان زمانی سرچاوه وری اگرن با زمانه کی دیگه گرنگ لوی که اخفنه که پاشیان هبید با ازمون برن و بتوانن او زمانه شی که وری اگرن شارزه که شان لو کلتوری او زمانه هبید حتا بتوانن بشیوه که زور باش او دقه بید یا خود او تاره بید که وری اگرن بتوانن پیامه که بشیوه که زور جوانو و هر وابو شوازش بیگینن که لدقه که هی لگل وشا سرکو هر گرنگا که ما اول گرانان من هی بابتکان جیواز من بابتی زانستی بید پروردهی بید با فرهنگی ولاتانی دی که بید لبرو همیشا الین اما که اتوانین ازمونی خوامانو کلتوری ولاته که من بناسنین با ولاتانی دی که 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 باورگران بید که خلکانی که دی کش بتوانن که که او زمانی اما نزانن بتوانن بو زمانه بابتکانی ایما ور بگرن اوی که زور گرنگا ور جران بر پرسیاریتیه چون که هیلی پیوانتی بتوی نیوان دو گلا چون بتوانی ام بر پرسیاریتیه بپارزی ولی همان که اتیشا چون بشوازی که باش کار لسر اوکرا اوکا بتوانی او بابتا ادبیانه او بابتانی که گرنگا به استای ایما وکا وکو تاچک وکو کرد ور بجارت سر زمانه کان من و دورو نزیک چندین کسمان هی کلم بواره کارکن بوی ایما امرو بخوشحالی وکا یچک لو ورجره برزانه یچک لو نوسره برزانه یچک لو کسانه که اسمونه چی باشی هی لبواری ورجران و نوسینو و پیوندیه چی باشی شی هی لوی کلوان بو زمانکانی لکردی و بو زمانکانی تر و زمانکانی تری شو با تایبتی بتوانه چندین دقیقه ورجره تسر زمان کردی اما امرو زور برز که مریوان حالب چه ایمان لیوکو نوسر ورجر که برزانه سال استودیوی اگر بفرمه که مریوان فرمو بانی باش بانی باش سلاو لیوه بخیر بیت فرمو فرمو زور زور بخیر بی بخیر بیت سپاس با آمد زور بخیر بی فرمو زور بخیر بی کاغ مریوان دوباره بخیر بیت خوشحالین کم روش لیره آماده بوی و امرو با کامل اکتیوی زور زور جوانی شو که کامل لا شاکر جوانکانی نوسر بختیار علی با سر زمانی فارسی اما دست خوشید لیا که این کبتوانی نوسری چی کرد با گلی چی که با نتوی که تر بناس یعنی لرهوی که تو کاری ور جراند با کردوا من حزکم اکتوانا بیت بای بید لعی من بیت دست خوش بید زور سپاس کاغ مریوان بیگو من خود از مونه که زور باش تیه لگل کاری نوسین و کاری ور جران هم لزمانی کردی و با زمانکانی تر هم لزمانکانی تری شو با سر زمانی کردی بس نوی او پیوندیا پردی که زور زور گرنگا با اوی که گوری نوی استی روشن بیری هبه لنوان گلک با گلی چی ترو و ایمش ام کسانی و که ایمان پیویسته بلان بر جاری لروشه که دست بیب کن گرین جوی تای بدمندی او روشه که رخ روان نتوی گرتوکان درنه و بور جران خویلت چی از یاد ربینه تو وابید چون ام زنگا بکن بزنگی چی گشتی
زور سپاس بۆ بانگێشکردنتان پیرۆز باهی لە خۆم و هاوکاران مەکەم هەموو وەرگێڕەکان لە کوردستان و لە سەر تاسەری دنیادا بە بۆنەی ڕۆژی جیهانی وەرگێڕانەوە کە وەک دەزانی لە ساڵی 1953 لەلایەن فیدراسیۆنی نێونەتەوەی وەرگێڕانەوە وەرگێڕەوە لە دنیای ئەم ڕۆژە بە جەژن دەگیرێەوە مەراسمی گەورە دەگیرێت و خەڵات دەدرێت بە وەرگێڕە کارد و مناسبات و بەرنامەی جۆراوجۆر و بە چەشنی جیاواز ستایشی کاری وەرگێڕان کە پایەکی گەورەی بە جیهانی بوون و هەوڵدان لە تێکەڵبوونە لەگەڵ دنیا و دیالۆگکردنە لەگەڵ دنیا بەڕێوە دەچێت کە بەداخەوە لە سەرەتای بەرنامەکە بڵم دیارە ساڵانی پێشترش لێرە هەر ئاماژەم پێکردووە کە لە وڵاتی ئێمە هیچ شتێک نییە بۆ ئەوە. ئەمەش بۆ خۆی ئێمای خەماوە زۆر ناخۆشە لە شتێ بۆنێکی وای گەورەی جیهانی تۆ تێدا نەبیت، ینی ئیدی بۆمانایەک کە یا گرنگی نییە لای تۆیان نەخشەیەک پلانێک نەخشە ڕێگایەک نییە بۆ ئەوی کە ئێمە لە کوێی دنیابین لە کاری وەرگێڕاندا و وەرگێڕان لە ناو کەلتوری ئێمە لە ناو حکومەت و پرۆژە فەرهەنگی و فکرەکانی ئێمە چ شوێن و پێگەیەکی هەیە ئەو خۆی بۆ خۆی چەند ساڵێکە یا بە مانایەکی تر زیاد لە 32 ساڵەکە ئێمە هیچ لەو ڕۆژە هیچ جۆرە چەشنە چالاکێکمان نیە یان بە شێوەیەکی گشتی لە دەرەوەی ئەو ڕۆژەش هیچ جۆرە ڕێزلێنان و خەڵات و بابەت و تەوەر و هەتا بوونی گۆڤارێک تایبەت بە وەرگێڕان ڕۆژنامەیەک هەفتە نامێک مانامی هیچ شتێک بوونی نییە یعنی بە چەشنێک لە چەشنەکان شانە ئەمەش لەو بوارە گرنگە لە قەیرانێکی گەوریان وەک زۆربەی قەیرانەکانی ترمان لە ڕووی سیاسی و ئابووری و زۆر بابەتی ترەوە وەک چۆن لەو ڕۆژانەیە لەو مانگانەیە بتوان بڵم لەو ساڵانەیە بە شێوەی بەردەوام قسە سەر موچە ئەکرێ یا خۆت بژێوی ژیانی خەڵکە لە دۆخێکی زۆر خراپداین چێشەیەکی زۆر گەورەمان هەیە بە هەمان شێوە لە ڕووە کەلتوریەکەش و لە ناوی شیانە وەرگێڕان لە دۆخێکی زۆر خراپداین و هیچ شوێن و تایبەتمەندیەکی نییە لاەن حکومەتی ئێمە یا خۆت وەزارەتە پەیوەندی دارەکان و ژیانی ئێمانی ئێمە نامانێت بە مانایەکی تر بڕۆینە ناو مێژووی کەلتوری دنیا و یا خۆت لە دەروازەی دنیا بین بۆی بمانەوێت پەیوەندیەکمان هەبیا بڵین چین بڵین بۆ چۆن بیرەکەینەوە باوەڕ و دنیابینی ئینسان دۆستی ئێمە چییە؟ ئەمانە لە ڕێگەی وەرگێڕانەوە ئەکرێ و بەکاری گەورە لە ناوخۆ و لە پەیوەندی لەگەڵ ئەوی دیشە ئەکرێت لەگەڵ کەلتورەکانی ترا ئەکرێت ئەمە هەم بەرهەمی ئەوی تر دێنیتە ناو زمانی خۆت ئەم پێچەوانەکەشی ئەم کۆنفرانسەکەی خەڵکی دنیا لانی کەمی خەڵکی وڵاتانی دراو سێونەتەوەکانی نزیکتر لە خۆت بانگشتەکەی ئەگەر چی ئەستەم نییە بتانی خەڵک لە ئەمریکا و لە ئەوروپا و لە هەر شوێنێکی تری دنیاشەو لە هەر قاڕێکی ترەوە بانگشتکەی و لە ڕێگەی وەرگێڕان و بابەتی ئەدەبی و فکری و کەلتوری و پێی بڵێ من چێم و چۆن بیرەکەمەوە چۆن ئەمێ بەشێک بم لە فەرهەنگی دنیا و لە پەراوێزانە بم بەداخەوە تا ئێستا ئەومان نەکردووە و ئومێدێک شم نیە لە ڕاستێک ئاشتێکی وا پێچکە ئەساسەن لە خەیاڵدانی تاچی سیاسی ئێمەیە کەلتور مانای نییە لە ناوی شانە وەرگێڕان کە بناغە و پایەشی گەورەی دروستکردنی کەلتورە و گەشە پێدان و دەوڵەمانکردنی کەلتوری ئێمەیە. سەرپاشا وەکو خۆشت ئاماژەت پێکرد وەرگێڕان گواستنەوە دەق و پەیامە لە زمانی سەرچاوە بۆ زمانێکی مەبەست بە ئەمە بینە سەر تا بینە سەر وەرگێڕەکە تا چەند گرنگە ئەو کەسێک کە وەرگێڕان ئەکات کەسێک بێت کە زمان پاراوە بێت کەسێک بێت کە بۆ ئەو زمانەی کە وەری ئەگەڕێت شارەزایەکی تەواوی لە هەردوو زمانەکە و لە کەرتولی هەردوو زمانەکەیا هەبێت. زۆر زۆر گرنگە کە هەردوو زمانەکە زۆر بەباشی بزانێت و ئەوەش کافی نییە لە ڕاستیە بێ توانای خولقاندنی هەبێ ینی زەوق و سەلیقەیکی هونەری باڵایە بێت چون بیرمان نەچێلێ کاتا وەرگێڕان هەم هونەرە هەم زانستە هەم کارێکەکە بەردەوام سەرۆکارت لەگەڵ خەیاڵ و نووسین و داهێنانە هەیە ئەبێ وەرگێڕ توانایەوەی هەبێ بتوانێت سەر لە نوێ بنووسێتەوە بتوانێت خەڵقکە قودرەتی لە ڕاستیە لە ئاسی نووسەرێک شاهە بێت تا بتوانێت وەرگێڕێکی خەلاق بێت بتوانێ سەر لە نوێ داڕشنەوە بۆ ئەو زمانەی تر لە ناو زمانەکەی خۆی بکاتەوە بە شێوەیەکی ئیبداعی و بتوانێت بەرهەمێک بێنێتە ناو زمانەکەی خۆی یاخود بە پێچوانە لە زمانەکەی بۆ خۆی و ئەگەر بۆ زمانی غێرەدایکی تەرجومە ئەکات
کاری چی ده نرانه بکل نو زمانه که ترا و خونری و زمانه بقولی تیکل یو بر همه بیه بتوان پیشوازی لبکا بتوانی هست که تشتیکاتو زمانه که ایویشی دولمان کروه هم لوی فکریه و هم لروی زمانه و هم لروی قدرتی جذبه زمانی و بتوانی اونده سرنج راکش به بوی هست که اتوانیت بر همه بخوانی تو که به زمانه که خوی نسره به هنده خلاقانه و دهنرانه ایشی تیک ره به لناو زمانی یکم و لناو زمانی دو میشه اوش پیوسته به بگراندی معرفی و جرکه و چنه خوی توانه نسین و بیر کردن و دهنانی هست و چنه اهلی اندیش و فکره سرچاوکانی خوید نوی چین امانه همو هو کارن بوی تو بتوانی و جرانی که باش که لزمانه که خود تو با زمانی تیا خود به پیچوانه که سر باشا بله زور کاتی مالین بابتی ورجران بابتی که برپرسیاری تیه یعنی بونمونه تو وکو کاغ مریوان برپرسیاری لوی که ام پیوانتی روشن بیریه دو گل به یکو ببستی تو ام برپرسیاری تیش لوی که تو دست دوتا کمالک شاکاری زور زور گرنگ بونمونه شاکاری که بکو او شاری موسیقار سپیکانی بختیار علی بونمونه دو همین هنری دنیا با سرزمانی فارسی تا چند پیش اوی دست بیت ام کتیب باری بجاری تا سر زمانی فارسی تا چند گرنگ تو لهر دو زمانه که اویتا بون یک درست بکید لهر دو زمانه که شارزایی یکی باش دبه هز به او برپرسیاری تیب بکید تنانت لوشه یکو حتی بورسته یکو حتی که باش که چکا ازانی که بختیار علی به زمانی که بالا انوسید تا چند تو خود خستو تجر او برپرسیاری تیب که بتا چه چی فارسی بناسی یعنی که بختیار علی چی و بابتکانی چی و رومانکانی چی لراسیانه که هر برای مکانی که اگ بختیار که هم استمترینه باله و هم چش بخشترینه و بر حال جیانی ترین نوسری گوری ایمشه که ابینی تاولا گورتین زنکو کانی که نده و هم بیکا لم روژانه ها لگل گورترین نوسری کانی جیانه کور و سیمیناری پیش کشکره و مایشان از یکی گوری با ایما لراسی او توانه او برپسیاتی که باسه که زور زور بنیادین و گرنگ گروانه به نتوانید یعنی ور جران یب کی پیشوازی بکری وک او نمونی ل بعد سا دوامین ناری دنیا بعد چوار فرم چاپ کراوه یعنی استاس یعنی ل بعد چوار شوی جواز چاپ که کم شاکری جهانی ل کتابخانه فارسی او نه باخی پیری ل ل کتابخانه هر نه توی کابون نو ور جرانی انگلیسی کی که کریم عبدالرحمن خالد سلیمانی ان جامعه او ل باشترین جگهکانی دنیا نشکان دنیا لسری تاکری و استای شکری و کوری با جیری و قصیبه اما نشاندانی او توانای ورجرا پیشینی او ورجرا بر پرسیاریتی برانبر به زبانی دایک و برانبر به زبانی اویتر توانای نوسینی به هر دو زمانه که بیرنا چه بلد 17 سالی ورجرانه که لکردیه و با فارسی سر دعوات لزبانی دایک ما با زبانی اویدی دواتریش لفارسی و با کردی و یه شکل ژانرانی که ورجرانی زورم که انجام و شانونامه با که شانونامه اگر به قولی لناو هر دو کلتوره که هم نجید بیرت نکر بید و بینری که باشی شانونه بید نتوانه اینو سینیت لسر شانونه بید نتوانید ورجرانی که باشی او دقانه بکی که لسر تخته شانو بینر بتوانید چه جیلی ورگیر به هر دو زبانه که ونم نهم شانونامه که اگو اختیارم ورجرانی سر زبانی فارسی و زیاد لسی شانونامه شم زمانی فارسی و جراو تسر کردی پیشکش کراون بشه چی زورین اما پیویستی بو استلا توانه هیا که تو بتوانید لناو هر دو زمانه که بیر که تاو بقول بیر کردن و واتا چی واتا وی که بجید پی بجید فکر که تاو یعنی بشک بیت لاندیشه روژانی تو لمطالعاتی تو لافکاری روژانی تو سرچاوی معرفیان او دو زمانه به لروی بیرکردنوه و دیالوگ کردن و تکلاوبونیش حتی بودن من کم من که لشعری چی ایران کورم نبی لسری چک لو رومانانه یا لسر ادبی کردی یا خود لسر جانرک لجانرکانی ادبیاتی کردی نسادنی با خوینری فارسی زبان و اهلی اندیشه و ادبیات و رخنو لکولینه و اولاد یعنی که تو بردوام جیانی چی ادبیت خبت بتوانید کور و سیمنار پیشکش بکی و اگر رخ نگیرانی اما لسر ادبکی خود و حتی لسر ادبکی او در دنیای خود در قصب که بیشک رگه چی باش توانی بکی تو با اوی که ورتر درستر قلتر زبانکی خود ادبیاتکی خود با نتوکی تر بناسی یعنی و هر و هر پیچوانه کشید اما پروسه چی بردوامه وک پروسه جنگانوه با ازادی
چو ازادی شتێک نییە هات بەدەست بێت و تەواو لەک لحظە لحظەکان بێ ببی بخاوەنی ئازادی پرۆشەیەکی بەردەوامە لە ژیانە بێت و حیفزی کەی بی پارێزی و بجەنگی بۆیوە بیهێڵیتەوە هیچ لحظەیەک نییە پێویستی بە وەستان ببێت لە کاڵین ئازادی بەمەفهومی هەموو ئاستەکان لە هەموو لە هەموو کایەکانە نەک لە بەرامبەر دۆخێکی سیاسی تایبەت یا قۆناغێکی سیاسی یا دەوڵەتێک و یا کابینەیەەکە پرۆسەی وەرجێڕانی بەرپرسیارانە شووە ئیشکردنی کاری وەرجێڕان لە بینی دوو زماندا یا چەند زبانێکدا پێویستی بە هەوڵ و کۆشی بەردەوامەوە ئیشکردنیەکێ بە بێوەسان و ئەبەدی کەسێکە و ترێ وەرجێڕ بۆ نمونە بالای ئێمەم دەستەواژەیە بە شوازی کە نەڕواکە من بۆ نمونە وەکو کاکمەریوان زمانی فارسیە زانم ئیتر متوانم بخۆم بڵێم وەرجێڕ یاخوو وەرجێڕ ئەبێ بەدەر لەوەی کە هەردوو زمانە پاراوە کازانێ کۆمەڵە تایبەتمەندی کەی تیابێت لە وشەسازی لە ڕستاسازی بۆ نمونە کۆمەڵێ بنەمە سەرچەکانی وەرجێڕان لەلایەن کەسە ئەزموونی کردبێت ئەنجا بتوانی تۆم کەسە ناوی بنەی وەرجێڕ بێگومان ناکرێ با هیچ کەس بڵێ وەرجێڕ چونکە نەک ئێمە کە زۆر لە دواترین نەتەوە گەورەکانی تری دنیا بۆ ناو زمانی ئینگلیزیشە کەمن ینی هەموو کەس نەیتوانیوە لە بواری بۆ نە فەلسەفە تەرجمەی شان و نامە ڕۆمان شێر ببێ بە وەرجێڕێکی باش و سەرکەوت و دیارەری ڕێگەکانی ینی خوێنەری ئەو وڵاتانە و کللتورانە لەسەر ناوی وەرجێڕەکە کتێبکڕن و کەمن ئەو وەرجێڕانەی ئەگەن ئەو ئاستە لە کتێبخانی هەر نەتەوەیەکە کە هەر کتێبێک دەستنیشان بکەن وەرجێڕانی بۆ بکەن بێ ئەوەی خوێنەر باگراوەندی پێشینی ئەو نووسرە بناسە یاخود زۆری لەسەر خوێن بێتەوە بەبێ هیچ مەترسیەکە ڕوا کتێبەکەی ئەکرێەوەی خوێنێتەوە لەبەرو پێشینێت پرۆسەیەکی دوور و درێژ وای کردووە کە وەرجێڕ بە ئاستێک بگات کە خوێنەر بە خیاڵی ئاسودۆ بڕا یا هەر دارە نەشتێکە زۆر گرنگە چ دارە نەشتێکە لە چ ئاستێکە لە چ وڵاتێک ئاسان ئەو کتێبانی لێوەرەگرێ بۆی چاپەکات و ئەتوانێ ریس بکایە بەمانەیە چتر بە ڕیسکی نەزانێ سەرمایە گوزاری لەسەر ئەو بەرهەمە بکاکە ئەو تەرجمەیەکات و پرۆپاگەندەی بۆ بکاوە بتوانێت بیفرۆشێتەوە چکە دوجار بیرمانە چگەل لەوەی کە کایەکی کللتوریەوە لێرا باس پەیوەندی کللتوریە لە هەمان کاتیشا بزنسە کاڵایەکە کتێب ببێ بفرۆشێ و بتوانێت بەردەوام بێت کتێب هەیە لە زمانە هەر گرنگەکانی دنیاوە بۆ نەدێتە ناو کتێبخانەی فارسی هەتا نووسەرەکە خەڵاتی گەورەی هەیە هەیە خەڵاتی نۆبڵی هەیە باڵاترین خەڵاتی دنیاە لە بۆ ئەدەبیات بەڵام ده ساڵ کتێبەکە 200 دانەی لێ نافرۆشێ ئەمە دیارە بمانەوانە کە نووسەرەکە چەند ئاستێکی بەرزی هەیە لە دنیا بۆیە ئەو خەڵاتە گەوران و لانشمە بڵی وەرگتووە بەڵام وەرجێڕانێکی لاواز وای کردووە کەس ناڕوا بەڕێ وەرجێڕانەکە و ئەوەشی ئەیکڕێ نەتوانێت 50 لاپەڕی بخوێنێتەوە ئەمە ئەو ئاستە نیشانەیە بۆ وەرجێڕێک ئەتوانێت سەرکەوتوو بێ کام پابلیک کام دارە نەشر کام ئینتشاراتی چاپی بکاوە ئاستێکی بەرزی هەبێ و کام دارە تەوزێ یا خانی پەخش کامانن ئەتوان قوبڵی ئەو بکەن بەرهەمەکەی بڵاوکەن و یعنی بۆ نمونەیەکی سادە ساتەوە ئاخری ئەناری دنیا بۆ یەک ڕۆمان بە چوار شێوە چاپەکرێانی لێ بە پاڵتۆیی بە جلدی ڕەقیب چوو گەورە بە هەموو شێوەیەک خوێنەرێک داوایەکە و پەسەندێکە یا گاتە 26 جار چاپەوە لە کاتێکە کە ده ساڵ بەهۆی بوونی سانسۆر لە ئێرانە مەوڵەتی نەبووە کتێبەکە یا خۆشاری مۆسقارسپەکان بەهۆی دیسانس سانسۆرەوە دوای 16 ساڵ مەوڵەتی وەرگرتووە بەڵام بەردەوام چاپەکرێتەوە و لە ڕۆژنامەکانە لەسەریم چە پێرێ لە ڕۆژنامەی شەرق لە باشترین ڕۆژنامەی ئێران تاران یەک لاپەڕە مەقالە ڕەخنەگرێکی گەورە لە ستایشی ڕۆمانەکە و وەرجێڕانەکەیدا نووسیوە بەردەوام نووسین لەسەر ئەو کارانەیە هەر کارێکی تر بە باشی ئەنجام بیرێ لە کتێبخانیە ڕووڵاتیەکە نیشانیە وەرجێڕانەکە چ ئاستێکی هەیە ئەوە حتا حوزوری لە هەر کتێبخانە و هەر پێشانگا و هەر پەخشخانەیەکدا ئەمانش بۆ خۆی نیشاندەری ئاستی وەرجێڕانێکی باش و کاریگەرێکی سەر پاشە با لەسەر پرۆسی وەرگێڕانەکە بمێنینەوە تا چەند گرنگە ناوەندێک هەبێت کاتێک کە وەرگێڕێک کتێبێک وەرەگێڕێتە سەر زمانێکی دیکە پێداچوونەوە بکرێت بۆ ئەو کتێبە فلتەرێک هەبێت بۆ ئەو کتێبە پێش ئەوەی بچێتە بەر دیدی خوێنەران و خوێنەر بیخوێنێتەوە لە ئاسی زمانەوانی بێت یاخود فلتەر بێت بۆ کتێبەکە تا چەند ئەم کتێبە گونجاوە بۆ کەلتوری وڵاتەکەی من بۆ ئەو کەلتوری کە من تیایدا ئەژیم و خوێنەر بتوانێت بیخوێنێتەوە بەردەست بێلای بێگومان گرنگە بەبێ بوونی فلتەر و بەبێ بوونی ئیدیتۆر و
هەڵچنی باش و یعنی گروپێکی باش کە ئێمە لە 2000ەکانە هەمان بخانی وەرجێڕان لە سلێمانی هەبوو کاری باشێکر خانەی چاپ و بڵاوکردنەوە هەبوو کە بەداخەوە هەر دوکان داخرانە ئەمە لە هەموو پارێزگاکانە هەبوون. ئەمە نیشانیەوەیە کە ئێمە پاشەکشەمان کرا و بەرەو دواوە ڕۆشین بەرەو پێشەوە نەچووی. گرویەکی باش لە هەر زمانێک وەرجێڕی ئینگلیزی فارسیە بوو بەراوردیە کردو لەوێ کارمەندی دائیمی ئەوێ بوون. هەڵەچنیەکی زۆر هەر کارێک دوو تا سێکتە پێداچوونەوەیەک را بۆ هەڵەچنی و هەتا بۆ ئیدیتی زمانی یعنی سەروتر لە کاری هەڵەچنی ڕێخستنی زمانی و ڕستەسازی تەنانەت بە نرخێکی هەرزانتر کتێبەکانە فرۆشا پڕ و پاگەندگی هەموو ئەمانە نەمان بەبێ ئەوان ئێستا لێرە لێ بە پەنجی دەسە ژمێرە ناشری سربەخۆ هەیە لە سلێمانی تا ڕادەیەک چالاکترن بە نسبەت پارێزگاکانی ترەوە. ئەمانە بە سەرمایی شخصی خۆیان بە گوشارێکی زۆرەوە کتێب چاپەکەن ڕێژەی کتێبەکان زۆر کەمە ئیمکانی ئەویان نییە خەلچێک پارەبەن بە خەلچێک بەراوردی بەرهەمەکە بکە ئیدیتی بکە هەڵەچنی باش بکرێ بەشێک لە کتێبەکان ئێستا بە هەڵەی زۆرترۆ چاپە بێت تا 20 ساڵەمە و پێش تا کاتی شەڕی ناخوسەر ئەو لەبەرەوە لە ئەوە بنیادی ئەوەیە کە تۆ کتێب بە شێوەیەکی شایستە بۆ بە ڕێزەوە بخیتە بەردەستی خوێنەرەکەی خوێنێتەوە بەرچەند هەڵە نەکەوی یا خودود بەر ئالۆزی زمان نەکەی و بە چێژێکی زۆرەوە بیرمانە چ خوێندنەوە بەشێکی سەرەکی چێژە جگە لە دانایی ماریفە و بەدەستێنانی ئەوە لە بەرەوە ئێستا لە دۆخێکی خراپداین و هیچ ڕێگا چارەیەکیش وەک بڵی نییە لە بەرەوەی ئەساسەن بیر لەوە ناکەنەوە بەرەوە ئاستێکی باشی بەرن کاک مەریوانەوەی کێستا لە دیمەنەکان ئایبینین لەگەڵ گفتوگۆکانی ئێمەیە کە ئەبینی تەکنەلۆژیا بەردەوام لە پێشەوەیە ئەشتوانی ئێستا لە بواری ئەدەبیات و ڕۆشنبیری تەنانەت وەرجێڕانی شابتوانی کاری دیجیتاڵی بۆ بکرێت و ئاسانکاری بۆ خوێنەر بکات لەوەی کە کۆمەڵێ بابەتێ لەوانەیە لە ڕابردوو ئاستەم بوو بێ بەردەست پێ بەڵام ئێستا لە هەوڵی کۆمەڵێ تاکە کەسە بۆ نمونە بۆکان کار خەڵکی هەڵەبجەشت لە خەڵکی لای خۆتانە بۆکان توانیەتی بە شێوازێکی دیجیتاڵی کار لەسەر بابەتی وەرجێڕانکە ئەم شێوازی کارکردنە تا چەند تۆوەکو بە ڕێساک و نووسەر وەرجێڕێ ئاسانکاریەکە بۆ خوێنەر ئاسانکاریەکە بۆ بابەتە ئەدەبی ڕۆشنبیرانە بێگومان زۆر زۆر ئەمە قۆناغێکە یارمەتیدەرێکی زۆر زۆر باشە چونکە تا 20-25 ساڵ لەمە و پێش ئێمە کە کاری وەرجێڕانمان نەکرد تەنها ڕێگا قاموس بۆ فەرەنگ دیکشنێری لەبەردەستا بێ ئەویش زۆر کەم بوو لە ناو زمانەکانە یەک دوو زمان باش بوو ئاینتە زۆر کەمتر بوو ئێستا و تەکنۆلۆژیا وای لێکرد لە ڕێگەی مۆبایلەکە تۆ تۆ بچووکترین گومان لە وشەیەک یا لە ئاڵۆزی ڕستەیەک یا لە لحظەیەک لە لحظەکانە ئاسانتر شیکاریت بۆ بکا و یارمەتیدەرێکی باش بێ بۆی تۆ ئەو فەستێکی لە کتێبەکە لە لێک لەحزایلك ئاڵۆزی بچووکەتوانێت تووشی هەڵەتکە زۆر کاراسانی بۆکە لە ڕێگای ئاشنابوون بە ئیدیۆم و زاراوە تایبەتەکانی نەتەوەکانی ترەوە کە کارمان پێێتی وەکو وەرجێر تا ڕۆچوونی قوڵتر بۆ ناو ئەو زمانە بۆ ناو کللتورە ئەو تەکنۆلۆژیای مۆدررنە زۆر توانێت یارمەتیدەرێکی زۆر باش بێ چه بۆ میدیاش یعنی کارکردن لە وەرجێڕێکی میدیایی ئەوێ بە خێرایی کارکە و لە وەرجێڕی شەفاش تا وەرجێڕی کەتبیش نووسراوە لە هەموو ئاستەکانە ئەو داهێنانانە زۆر مایی دڵخۆشکردن وە خێراییکی باشە بێ بە بەکارەکە ئەبەخشێ و ئەوەش توانایکی واشە پێبەخشێ کەم بەکەمترین هەڵەوە یعنی لە ڕاستی ئایدی هەستەکەم هیچ مەجالێکی نیشتە تۆ بۆ ئەوەی کە وەرجێڕ تووشی هەڵە بێ ئەوەی کە ئێمە 20 ساڵ لەمە و پێش شتێک نەزانرا پێشەهات وەرجێڕەکە بەجێ ئەهێش ئەساسەن ئەو شەیە ئەو جومللەیە یان ئالۆزێک دروسە بوو لە دەقەکە ئیدی لە هەر ژانڕێکا بوو بێت خوێنەر تووشی ئیستێک بۆ لە بەرامبەر ئەو تێکساوە چێشێک ئەمە یارمەتی دەرێکە بۆی کە هیچ وەرجێڕانێک ئەگەر یەکەم هەر هیچ نەبێ لە ئاستێکی کەمیشا هەست بە بەرپرسیارەتی هەبێ وەرجێڕەکە ئەمەندە تەکنۆلۆژیەکە ئاسانکاری کردووە تۆ بەبێ هیچ گرێوگۆڵێک بێ هیچ ئالۆزێک بتانی وەرجێڕانێکی باش پێشکەش بکەیت و لە هەنگاوی زۆر زۆر گەورەی یان شتێکە کە جاران بە نیو قەڕن جارێکی شتێکی واڕووینە ئایا کە ئێستا ئەوەندە ئاسانکاری هەیە لە هەموو ئاستەکانی وەرجێڕانە نەک تەنها وەرجێڕانی ئەدەبی ئازانستی یاخود ژانرێکی تایبەت سەر پاشا وەکە زەین لە زانکۆکانی هەرێمی کوردستانە ئەمە بەشی وەرگێڕانمان هەیە ئاستی خوێندنەکەی بەشی وەرگێڕان لەو ئاستە ئەکادمیە بەرزەیە کاتێک کە خوێندکارێک لەو بەشا دەرئەچێت بتوانێت ببێت بە وەرگێڕێکی زۆر باش ئەتوانێت بۆ مەرجی خوێنەرێکی زۆر باش بێت ناکرێت و دکتۆراش بێنی لە وەرجێڕانە ناتانی وەرجێڕێکی باش بیت
اگر هەموو ژیانە کتێب و کتێب خوێندنەوە نەبێ و دووسین نەبێ و بینی شانۆ نەبێ و بینی فیلم نەبێ و بیرکردنەوەی نەبێ بە شێوەیەکی گشتی ئێمە وەرگێڕمان شەهادەکەی وەرەگرێ و دێتە دەرەوە بەشێکی بیانۆکەوەیە کە لە ئەساسە کە خۆی ئەوەش مافی خۆیانە هیچ ئەمنیەتێکی پیشەییان یانی ئاسایشی کارەکەی دەنەدا ئامەزرێ نە لە کەرتێکی تایبەت زۆر بەکەمی یعنی ئەو شەهادەیە یاخود سپۆری لەو بوارە نابێتە هۆی ئەوەی کە بتوانن خاوەنی کە ڕەنگە هەر لەم دەستگای میدیا بێ و بواری تەواوکردێ لەو لە بەشێکی ترا ئیشەکات بوارەکە نەیتوانی ببێ بە کاربەر نان بە پیشە بووی ئەمە ژیانتە خەتەرەوە بێگومان ئەمە هۆکارێکە بۆەوەی کە نەتوانێ ئەو بەشە کاریگەر بێت تا ڕادەیەکی زۆر بەڵام هەتا نەک لای خۆمان لە وڵاتی ێران شابداگانێ بەشێکی زۆر لەوانی لە زمانی فەڕەنسی ئەڵمانی رووسی ئیتالی زمانەکانی تر کۆتایی پێرن تەواوەکە ناتوانن ببن بە وەرجێڕ لەبەرەوەی وەرجێڕان لەم جۆرە وڵاتانیان نەبوو بە پیشەیە کە بتوانین ژیانە بۆ دابین بکات ناتوانێت کەمتریلانی کەمی ژیانە بۆ دابین بکا کاری تریشەکەی لەگەڵی هێشتا بۆشەوە کە پرۆفشنال بوون لە کارەکە تاکەوێتە خەتەرەوە چکە کاتێک کە تۆ سەرکەوتوی لە کارێکا کە توانی هەموو کات تو هەموو ژیانتی بۆ دابین بکەیت ئەگەر هەموو ژیانت خەریکی و کارە نەبیت بەڕاستی ئەستەمە بڵێ بە مانای واقعی پرۆفشنناڵی بەڵام لەم وڵاتانە ئێمەیە وەرجێڕ ناچارە ئیشی یا دوو ئیشی ترکا لابەلا جاربەجار کتێبێک تەرجمەکە ئەمەش هەم کوالێتی وەرگێڕانەکەی دێتە خوارەوە کوالێتی بیرکردنەوە و کارکردن و ژیانی فکری فەرهەنگی خۆی لەو کارەدا ئابەزێت و کێشەیە بۆ کارکردنی بەڕاستی زۆر باشە بینە سەر ئەوەی کە ئەم کتێبانەی کە ئەمڕۆ وەکو شاکاری بەختیار عەلی کە وەرگێڕاتە سەر زمانی فارسی و بە چەند جیاوازێکی تر جارێکی تر چاپ کراوەتەوە بۆ تاچێکی ئێران بۆ فارسێک بۆ کەسێکی ڕۆشنبیر کە لەوێ ئەدەبیات لە ئاستێکی زۆر باشایە و نووسەران بە قەڵەمێکی زۆر باش ساڵ بە ساڵ هەنگاوی باشترێنێن بۆ پێشەوە ئەڕۆن فیدباکی ئەوان چییە تۆک و وەرجێڕێک و بەختیار عەلیش وەکو قەڵەمێک کاردوکتان کوردن پرسیارێکی زۆر جوانە ڕاستەکەی تەنا پێشوازی ئەوانە وای کردووە من بەردەوام بم ئەگەر نا لەوەی لە ڕەبتی بە وڵاتەکەی خۆم و کللتوری خۆمەوە بێ نەک یارمەتی دەرنیە هان دەر نەبووە هەمیشە کوشتنی ئەو پاڵنەر و زەوق و حەزە هەیە بۆ تۆ بۆ کارکردن من بەتایبەتش لە بواری وەرگێڕانە و سەرەتایی بەرنامامەشەم کە دوو دەستگای وەرگێڕانە بۆ دووکی داخرا ئەنی ئەمە کاتی شەڕی ناوخۆ کە ناخۆشترین و ترسناکترین قۆناغی ژیانمان بوو لە دوای ڕاپەڕینەوە ئەو کاتە بەها و یعنی کاتی شەڕی ناوخۆ زۆربەی دەستگاکان کۆتاییەکانی شەڕی ناوخۆ لە 2000 بۆ لاوە دامەزران و بایەخان بە وەرگێڕان و یعنی لێرە خەڵاتێکە بوو وەرگێڕان لە هەولێری شەبوو لایەن هەردوو وەزارەتەکەەوە چەندین کاری تر هەبوو لە دەستگاکانە هاندەر بوو بۆی تۆ حەسکەی زمانەکەت وەرگێڕانی زیاترکەی شەو ڕۆژ کارەکەت بێتە ناو کتێبخانی کوردی و ببینرێ پێشوازی زۆری خوێنەری فارسی زمانەوە ئێرانی وای کردووە لەوەی کە من بە سەرمایەی خۆم بە توانایی خۆم بە بوون و نەبینی خۆم هەڵسم شار بە شار بەگەڕێم پرۆپاگەندە بکەم بۆ ئەو وەرگێڕانانە کە بۆ کتێبانە کە شاکارەکانی ئەدەبیاتی بنن زۆر پێش ئەوەی بچنە ناو زمانە بیانیەکان و زمانە ڕۆژئاواییەکانەوە من لە نەوجوانی و لە ئێواری پەروانە و لە ساڵی 1998ەوە دەستم کرۆ بە وەرگێڕانی بەرهەمی کاک بەختیار وە پێشووتریش حەسار ڕوسخەکانی باوکم و چەپ بەرهەمێکی شێزە حەسەن واتە لە 17 ساڵی و دەست کرد بە و کارە پێشوازی زۆری ئەوان عشق و خۆشویستی زۆری ئەوان بۆ ئەدەبیاتی کوردی و زمانەکەم زباری دایکیم ئەوی کە بنیش لە جوگرافیاکەم ئەگەر لە ڕووی سیاسیەوە بە درێژای مێژ و پێشێل کراوم فراموش کرام خراومەتە لاوە بەڵام نەتەوەیەکی ئینسان دۆستم بۆ نووسەرەکانم داهێنەرن و بێنیهات ئینسانی بیرەکەنەوە داهێنانی گەوریان پێتوان لە ئاستی جیهانا نەک لە ئاستی ناوچەکە ڕێزیان لێ بگیرێ وەک ئەو شاکارانی کە پڕن لە ئینسان دۆستی و کە سەد بەرابەری ژماری کارەکتەرەکانی ئەم نووسەرانە ئێستا هەواداریان هەیە لە شارەکانی ئێرانە خۆشویستیەکی زۆریان بۆ کورد و بۆ ئینسانی کورد و بۆ زمانی کوردی دروست بووە لە ڕێگەیەوەی کە لە ڕێگەی زمانی دایکی ئەوانە ئەو بەرهەمانە ئەخوێننەوە و هەزاران کەس لە ئێرانە ئاشقی محەممەدی دڵشوشەن جەلادەتی کۆترن ئەو کارەکتەرانن من لە ئەو کارەکتەرانم خۆشەوە خۆشویستی ئەو کارەکتەرانە وای کردووە کە بتوانم درێژە بە ئەو کارەبەیەم کە لە
استی محاله بود لبری بود لاساسات و لکلتوری که لدوخی چی پر لقیران لهمو استی شاشید 32 ساله و سرانی سیاسی و آنی سیاست گذاری اصلی ولاته کن لهمو استی که هیچ خوشیستی کن با کتیب و کلتور نیه لاساسا و هیچ معنی چی نیه لجیانیانا و لبره اوش یعنی دو سال زیادتر و زیر روش بیری پروژه که پنج اکتبی امزاک رو با ورژران لزمانی کردی و با زمانی زمانکانی دیگه که هنگاری که دلک پشکر بود دوی سی و دو سال بیران کرد و با داخل پش اوش که سروی که حکمتش امزای کرد و چو تا وزارتی داره امزا نکره دو سال یعنی هم وزارتی روشن بیری پیوندی دار هم سروی که حکمت او پروژه امزا یعنی چیه به پنج اکتبی کردی بچه تناو زبانکانی تو من خون با تناو زیاد لسی کتبم و جراب واسه زبان فارسی جگل چلو چند کتاب کل فارسی و با کردی بلام اما نکری یعنی و جری چی کرد با نمونه جری که بختیار که روش سلیم با آلمانی و خانمی چی هاوکاری و که کریم با انگلیسی چند ساعت لراجه کاری ترکن دوای او معنو مردو دو ساعت اتوان دوای بجوی جیانی دانش او بکنی با نمونه 14-15 رومانی که اکبختی اکرا یا هر نوسری چی تری کنی اکرا اصلا زمانی کردی 100 رومانی بچوی تنو زمانی انگلیزی و 50-20 بده خود در رومانی کردی نیه به زمانی چی بیانی و اما نشانی نبونی پروژه و ایدیا و باور و اوانی دیسپلینی با کاری فرنجی لناو حکمتی امال ناست نبود استراتژی فرنجی نشانه لناو لاتی امال و سیدو ساله لبر او تراجیدیه که با خوی که اما نتوانین لام حالی عنی جاران بون پیش راپرین اکراق سلسل او بکریه که مادام اما حکمت مانیه لجردسی ولاتی که سیستمی چی فاشستی اینو هیچ به هیچ نرخی که اوتوی با کلتور کمانیه بیانی که و من هب بو هنگاری و نانیت رو و ادبیات کردی بالام بداخو او لدوی راپرین هیچ بهانه ای نبود بالام دیار ل پروژه فکیانه یعنی کلتور معنی نی ل سیستمی ما به هیوای او این همیشه الان به هیوای او این کار می‌کنیم که توانی کاملا لو گرفتانه بته بته لبواری ادبیات و ارجرانه زور زور پیشمان پیوی که آوری چی چی تیلی بتری تو چکا لبروی که پیوسته با کلتور کمانه و چکا لاثر اصل روشن بیری تاگه کانش آوستی تو با هیوه اوین که بتوانین ام روژه و کو زنگ چک بی ام گفتو گوی ایمش و برزیش کلم بواره همیشه لگل همو او بارو دوخنه گونجاشی که هر هیو او مبربستانشی هیو او همو بیا برانبرشی که تو خود کاری بو که هولو دا اما هر هیوه سرکوت نبو خوازین دست خوش بی سپاس با تو با هیوه اوی که ایم بتوانین چند های و کتب من هبید یا درست بید بایی که بتوانه گرنجی با کتابخانه کردی با تو ورگران با تو کاری باشتر بکن دوباره سپاس با تو سپاس با آمده بونه زار سپاس